من ناچارم هەندێک ڕاستی باس بکەم، ناچارم باسی هەندێک ڕووداو بکەم. هەموو ئەو لایەنانەی کە چاویان بە سەرکەوتنی پارتی هەڵنەدەهات، بەڵام نەیان دەتوانی پارتی بوەستێنن لێرە، چۆن دەستیان تێکەڵ کرد بۆ ئەوەی گرفت بۆ حکوومەت یارێمی کوردستان دروست بکەن، بۆ ئەوەی ڕێگری لە سەرکەوتنەکانمان بکەن، چۆن بەرنامەیان داڕشت چۆن بودجەی هەرێم ببڕن، لەگەڵ لایەنەکانی تر ڕێککەوتن چۆن فشار لەسەر هەرێمی کوردستان دروست بکەن. پێیان وابوو ئەگەر فشار لەسەر پارتی دروست بکەن ئیتر سەرکەوتون. بەڵام ئەوەی نایزانن ئەمەیە، خوشک و برانی بەڕێز، ئەو فشارە تەنیا لەسەر پارتی نەبووە، ئەو هەوڵانە تەنیا دژی پارتی نەبوون، ئەمانە دژی هەموو خەڵکی کوردستان بوون. پارتی بەشێکی گرنگی ئەم وڵاتەیە، بەشێکی گرنگی ئەم خەڵکەیە. ئەوەی بیەوێ بەرامبەر بە پارتی بوەستێت ئەبێ بەرامبەر بە هەموو خەڵکی کوردستان بوەستێت.